ئەو 10 خواردنەی بە شێوەیەکی ئارام دەتکوژن. کۆمەڵێک خواردن هەیە ڕۆژانە بەکار دەهێنرێت و مەترسیەکی گەورەی هەیە بۆ تەندروستیمان کە بریتین لەم 10 خۆراکە و پێویستە هەوڵ بدەین لێی دوور بکەوینەوە و کەمی بکەینەوە، چونکە مەرج نییە لە ئێستادا هەستی پێ بکەین، ڕەنگە کاریگەریەکەی دوای چەندین ساڵ دەربکەوێت. یەکەم، نانی سپی و ئیشی هەویر، هەموو ئەو شیرینیانە و ئیشی هەویریانەی لە ئارد دروست دەکرێن، ئەگەر بە شێوەیەکی زیاد لە پێویست بخورێت، دەبێتە هۆی زیادبوونی شەکرە لە جۆری دووەم و نەخۆشیەکانی دڵ و خوێنبەرەکان و زیادبوونی کێش. دووەم، پەتاتەی سوورەوەکراو یاخود جپسی پەتاتە، خواردنی ئەم جۆرە پەتاتەیە سەرچاوەی نەخۆشی شێرپەنجەی مەمک و کۆڵۆن و پرۆستاتە، لەگەڵ خواردنیدا بەرگری دژی شێرپەنجە نامێنێت، بەڵام ڕەنگە لە دوای چەند ساڵێک نیشانەکانی دیاری بدات. سێیەم، باسترمە، بە هۆی بڕێکی زۆر پێکهاتەی کیمیایی تێیدا، بە تایبەتی ڕێژەی خوێی بەجۆرێکە کە زاناکان هۆشداری دەدەن لە خواردنی و دەبێتە هۆی شێرپەنجەی کۆڵۆن. چوارەم، شیری پڕ چەوری، شیری چەور مەترسییەکی گەورەی هەیە و ڕەنگە ببێتە هۆی قەڵەوبوونی منداڵان یان ئازاری مێشک و سەر لای گەورەکان و هەوکردنی جومگەکان و نەخۆشی ڕۆماتیزمە. پێنجەم، سرکەی سێوی دروستکراو، ئەو سرکەی سێوانەی بۆ بازرگانی دروست دەکرێن بڕێکی زۆر شەکر و چەوری تێدایە و بۆ ڕەنگەکەی شەرابی گەنمەشامی دروستکراو بەکاردەهێنن و زیانی هەیە. شەشەم، کەرە، هەموو دەزانین کەرە بەشێکی زۆر چەوری تێدایە کە هۆکارێکە بۆ نەخۆشیەکانی دڵ و خاوکردنەوەی لێدانی دڵ و بەرزکردنەوەی ڕێژەی کالۆری. حەوتەم، شەکر و خوێ دروستکراوەکان، هەموو دەزانین ئەم پێکهاتەیە زیانی هەیە، بەڵام جۆرێک هەیە لە زەرفی داخراودا پێشکەش دەکرێت، بە تایبەتی لە ڕێستۆرانتەکان، بەهۆی بەکارهێنانی مادەی پارێزەر تێیدا، زیانەکانی دەبێت بە دوو ئەوەندە، تووشی نەخۆشی شەکرە و بەرزکردنەوەی پەستانی خوێن و نەخۆشیەکانی دڵمان دەکات. هەشتەم، گۆشتی دروستکراو، سەرجەم ئەو گۆشتانەی داخرێنە قوتوو یان دروستکراون وەک باسترمە و کاڵباس زیانی هەیە، چونکە دەبێتە هۆی نەخۆشی شێرپەنجە و نەخۆشیەکانی دڵ. نۆیەم، سۆسی تەماتە، سۆسی تەماتە بڕێکی زۆر شەکری تێدایە، ئەگەر زۆر بخورێت دەبێتە هۆی نەخۆشی شەکرە و دڵ و خوێنبەرەکان، هەروەها هۆکارێکە بۆ کلۆربوونی ددان. دەیەم، خواردنەوە غازییەکان، بەهۆی بەرزی ڕێژەی شەکرەوە جگە لەوەی کێش زیاد دەکات، لە هەمان کاتدا دەبێتە سەرچاوەی نەخۆشیەکانی شەکرە و دڵ و هەروەها زیان بە ددان دەگەیەنێت.